ئەچینە لای کۆتا تەوەری ئەمڕۆمان کە باس لە خاتوونێکەکەین کە دەستڕەنگینە، هەوڵی داوە کە دوو بواری زۆر ئارام تێکەڵ بە یەکتر بکات، ئاوێتەی بە یەکتر بکات، ئەویش وێنەکێشان و میوزیکە. بۆ ئەوەی کە لەسەر ئەزموونی ئەم خاتوونە گفتوگۆ بکەین، لەسەر کارەکانی گفتوگۆ بکەین، ئەچینە لای خۆی بۆ ئەوەی کە باسێک لە ئەزموونی خۆی و لە کارەکانی خۆیمان بۆ بکا. ئەو خاتوونەش خاتوو هێلین ستارە کە بەڕێزیان شێوەکار و میوزیسیانن. خاتوو هێلین گیان سڵاو لێ بێت و بەیانی و باش. زۆر سپاس. سڵاو لە ئێوەش. زۆر سپاس. بەخێر بێی سەرچاوان. خاتوو هێلین با هەر لە ئەزموونی خۆتەوە دەست پێ بکەین با بزانین میوزیک پێش وێنەکێشان بوو یا وێنەکێشان پێش میوزیک بوو؟ چۆن چۆنیش بوو ئەم دوو کارەت ئاوێتەی یەک کرد و ئاوا کارێکی جوانی لێ دروست بوو؟ هەردووکیانم بەیەکەوە دەست پێ کردووە چونکە لە مناڵیوانێ دایکم باوکم خستویانتە دەورەی ڤایۆلینەوانێ لای مامۆستای تایبەت و باوکم شێوەکارە هەر لە مناڵیەوە هەوڵی لەگەڵایەوەم بۆ وێنەکێشان so هەردووکیان بەیەکەوە بوون. دەستەکانت خۆش بێت سوپاس بۆ تۆ. بێگومان لە خانەوادەیەکیشی خۆیان هەر باوکی هونەرمەندێکی زۆر زۆر ڕێزمانەی بۆ کاک ستار پەیمانگای هونەرە جوانەکانت تەواو کردووە لە پەیمانگا بەشی میوزیکت تەواو کردووە هەر لە سەرەتای دەستپێکی میوزیک تۆ کەمانچە هەڵبژارد یاخود چ ئامێری کا ئەزانیت؟ بەڵێ هەر پێنج ساڵی زانکۆ هەر لەسەر ڤایۆلین لەسەر ئامێری کەمانچە بەردەوام بووم دوای کە چوومە زانکۆ بە ئامێری دووەممان هەبێ so پیانۆم هەڵبژارد لەگەڵیا چونکە دوو ئامێرن لە یەکەوە نزیکن. باشە با گوێمان لە پارچەی میوزیک بێ پاش ئێمە و بینەران دوایش کۆمەڵە پرسیاری کە. دەستەکانت خۆش بێت پارچەیەکی زۆر جوان زۆر ئارام باسێکی ئەکەی ئەم پارچەیە؟ بەڵێ. باسێکی ئەکەی میوزیکەکە؟ میلۆدیەکەی میلۆدیەکی فارسیە. بەڵێ. سەرەتا لەسەر پیانۆ تەمرینم لەسەر کردووە چونکە بە هارمۆنی زۆر زۆر خۆش بوو ئیتر خەتی ڤایۆلینەکەشم دۆزیەوە و لەسەری لەبەرم کرد. یانی خۆی بە پیانۆیە پارچەکە بەڵام تۆ بەڵێ یەکەم جار بە پیانۆ عەزفم کردووە. زۆر باشە دەستەکانت خۆش بێ پارچەیەکی زۆر جوان بوو. با باسێک لە وێنەکانیشت بکەین هێلین گیان. پێم جا هێلین وێنەی زۆری هەبوو سەرکۆ بەڵام کارەکانی هێندە جوانن وێنەکانی یەکسەر ئەڕوات هەموو ئەوانەی کە ئەیبینن حەزیان لێتی و ئەیکڕن بە خۆشحاڵیەوە. بەڵێ ئەمە ئەوانەی دەستیەکانێتی بەس با سەرەتا باسێک لەم چوار وێنەیە بکەین کە ئێستا لەگەڵ خۆی هێناوێتی هەر لەوەی تەنیشتی خۆتەوە دەست پێ بکەین. تۆ حەزت لە کامیانە پێش وەڵام بەڵێ. من ئەمە ئەم قاوەخانەی ڤانکوخ یانی زۆر زۆر حەزم پێیەتی هەر. ئەمە یەکەمیان؟ بەڵێ. زۆر باش. فەرموو. ئەی ئێوە حەزتان لە کامیانە؟ سەرنج ڕاکێشە. وێنەیەکی زۆر تاپیری جوانە. زۆر سپاس. بەڵێ. ئەمیشە ئیشی oil ە بە بۆی زەیتی. قاوەخانەکەی ڤانکوخەم قاوەخانەی ئێستاش ماوە. ئەی تایبەتمەندیەکەی لەوەیە ئینجا ئیشێکی زۆر بەناوبانگە ناقە ناگرم حەزت لێ بێ. هەر باسی زەیتی کەم ئەم ئیشەی پیکاسۆش هەیە. گیتارژەنێکە ئەم. ئەم ئیشەی لەسەر ئەوە دروست کردووە ڕەفیقێکی هەبووە گیتارژەن بووە لە برسا مردووە چونکە وەختی ئەوان ئا ژیان تۆزی زەحمەت بووە ئیتر ئەو ڕەنگە شین و تۆزێ ماتەی ئەوەیە ها خەمناکی و زەلامە پیشانەیە کە بە میوزیک واش مردووە لە برسا. کاکە ڕەنگی شین ئەتوانی بڵێی لە وێنەکێشانە. ڕەنگی شین هەر ئەگەر تەرجومەی کەی گۆرانی ئینگلیزیەکانە مەبەستی خەم و بێتاقەتی و ئەها لەو شتەوە نزیکە. بەڵام هەر ئومێدێکی تیایە کەمانچەکە ڕەنگێکی خۆی هەیە کە وەکو دەنگ. گیتارەکە ئامێرێکە ئومێدی تیا نابینمەوە نازانم بەس ستۆریەکەی من خۆم خوێنەوەی خۆم وام وت. چیرۆکەکەی زۆر جوان بەلامەوانە بۆیە زۆر حەزم کرد دروستی کەمەوە. بەلێ. ئەم ئیشەیان تابیریە ئیتر بینەر ئەبێ سەیری کا جوان لێی تێبگا بەس ئەوەی کە خۆم ویستومە دەری بڕم لە ڕەسمەکەیا بۆ نمونە. پیاوێکی پیرە بینم من وایە؟ پیاوێکی پیرە بەڵام سەوزیشە، سەوز مانای بەهار و بوژانەوەیە. درەختێک. جا ئەو گوڵە بچووکانە ئومێدی زۆر زۆر بچووک. بەخوا باشم هەڵبژارد حەزەکەم باش بوو. ئەمە وەزام کاری خۆشیەتی. بەڵێ بەڵێ. بۆ هێلین زۆر مایەی خۆشحاڵیە. ئەمە یانی هەر بیرۆکەکەشی هی خۆیەتی کارێکی زۆر ئینجا زۆر حەزم لەو شتە خەیاڵیانەیە مامۆستا ئەو ها لە ستۆری ئینگلیزیەکان چیرۆکە فلیمەکانا تیایەتی بونەوەرە خەیاڵیەکان من تۆزێک لەوەوە نزیکە تۆزێک ئینسانیشە دەموچاوی نزیکە ڕاستە بەڵێ باش کارەکەی تەنیشتی خۆت؟ ئەمە تابی ئافرەتێکە بۆ نموونە خۆشیەکانی لەسەر جەستەی خۆیەتی گوڵەکان لە جەستەی خۆیەوە هاتۆتە دەرەوانێ. نێرگزە بینیم تیایە لەسەر نێرگزە ئیتر خۆشیە دێتە دەرەوە بەڵام لەسەر جەستەی خۆیەتی. زۆر باشە خاتوو هێلین لەگەڵ ئەمەی کە بۆ نمونە میوزیک ئەژەنی لەگەڵ ئەوەی کە تابلۆ ئەکێشی خۆشت ڕۆژانە کارێکت هەیە کە وانە ئەڵێیت خۆ لەوانەیە چەندین خوێندکاری خۆت هەبێ کاتەکانی خۆت چۆن دابەش کردووە بۆ وێنە کێشان بۆ میوزیک چونکە هەردووکی پێویستی بە ڕاهێنان هەیە. وایە زۆر ڕاستە ئەوەی ڕاستی بێت تۆزێ قورسە بە تایبەتی کاتی دەوام چونکە بەیانیان لە مەکتەبێ دەرس ئەڵێمەوانێ ئەسرانیش تەلەبەم هەیە دەرس ئەڵێمەوانێ ئیتر بە شەوە مێنێتەوانێ خەریکی ڕەسمەکە بم بەس ئەوەی ڕاستی بێت بۆ لوحەکانم هەمی نەهێنا چونکە من ئەو page ەم داناوە ئەو لوحانەی کە پۆستی ئەکەم زۆربەی لەسەر تەڵەبی خەڵکە داوایەکە مەسەلەن یەکێ ئەیەوێ ڕەسمی نەنکی بۆ دروست کەم یەکێ ئەیەوێت شتێ بێ بۆ خۆشەویستێکی بێ ئیتر هەمی لای خۆم نەماون بۆیە ئەو بەشە ئەو بەشەم هێناوە. ئەوە واتای ئەوەیە کارەکانت زۆر جوانن دەست بەجێ کە دروستیانەکەی یەکسەر ئەفرۆشرێ جا کۆمەڵێک کاری تریشی هەیە سەرکۆ. ئەمە کارێکی تریەتی پێم وابێ ئەمانە هەر تەنها بە قەڵەم کێشاوتن وانیە؟ ئا بەڵێ ئەگەر باسی ئەوە جاف و قەڵەم بۆیەیە زۆر دەمێکە ئەمەم دروست کردووە وازانم دوو ساڵە بێ لەمە پێش باسی ئینسان ئەکات کە وەکو یاریەک وایە بە پێ و پەتانە ئەجوڵێ کە ئیتر کە ئەیجوڵێنن بە دەست کەسێکەوانێ ئەمە جا ناتوانێ شتەکانی چواردەوری ببینێ. واتە ژیان ئەیجوڵێنێ بە دەستی خۆی. زۆر باشە. ئەم کارانە زۆر سەرنجڕاکێشن. ئەمەش کارێکی زۆر جوانە. ئەمەیان بە درێژیە چونکە گوڵەکە لەسەری چەقیوە. ئەبێ ئاوا بێت؟ بەڵێ. باشە. ئیتر ئەمە تۆزێ لە خۆشەویستیەوە نزیکە کە گوڵێک چۆن ئەتوانێ ئینسانێ تێکشکێنێ. شێوازی بەکارهێنانی ئەو کێشانی خەتانە. بەڵێ. خۆت بە حەزی خۆت ئەیکەی یان پێشتر خۆت هەوڵەی کە ئەو تەعبیرەی کە هەتە پێشتر بیکێشیت یاخۆ بتەوێت هەر خەتێک یانی حسابی بۆ بکەی مەبەستم ئەوەیە. خەتەکان بە پێی تەعبیری ژیانی خۆمە ئەمەوێ دەری بڕم لەی نکوانێ لەمەیا لە page ەکەما ئەم جوڵانەوە خەتەکان زۆر مەعناکەی جوانترە بوو لەگەڵ میوزیکەکە بەس تر تەعبیرەکە بۆ نوعا ئەگا یانی بەو خەتە ئاڵۆزانە. دەست خۆش بێ لەگەڵ ئەوەشا زۆر کات ئێمە هەمیشە وتومانە میوزیک خۆی چێژێکی تایبەتیە. وایە زۆر. وێنە کێشانیش خۆی ئارامیەکی زۆر خۆشە. جا هەردووکیان بەیەکەوە. جا هەردووکیان بەیەکەوە. ئاوێتەی یەکی کردووە کارەکە شتێکی زۆر جوان دەرچووە. جا وەڵا من بم پارچە میوزیکێک دوای کۆم record یەکەم و دەستم کرد بە ڕەسم کردن بۆش میوزیکەکە. ناکرێ میوزیکیش لێ بێ ڕەسم بکەی. ڕاستە. با پارچەیەکی ترمان گوێ لێ بێ هێلین گیان. دەستەکانە خۆش بێت هێلین گیان ئەم پارچەیە لە حەزە بۆ گۆرانییەکە بوو هەڵەبژارد ئەگەر باسێکمان. زۆر زۆر خۆشن جا میلۆدیەکەشی زۆر زۆر جوانە بە تایبەتی بە ڤایۆلن ئیتر زۆر حەز لێ بووم. کارکردنی خۆت وەکو میوزیک لەگەڵ هیچ گروپێک کارەکەی یاخود بتوانی زیاتر تێکەڵی کۆمەڵێک کەس بی بە گروپ ئیش بکەی چونکە ئەمە لەوانەیە زیاتر هەوڵدانێک بێت زیاتر بەرەو پێشەوەت بەرێ. بەڵێ لە زۆر گروپ و ئۆرکسترایم تا ئێستا زۆر ئۆرکسترا بەشدار بووم لە 2015 وە چوومەتە ئۆرکسترای سلێمانی تا ئێستا بەردەوامم وەکو ئەندام لە ژەنینی ڤایۆلین لەگەڵیانە لەگەڵ گروپی کیژانی سلێمانی کە ئێستا لە پرۆڤاین بۆ کۆنسێرت و ئۆرکسترایەکی تازەمان هەیە ئۆرکسترای ماڵی میوزیکە بە سەرپەرشتی مامۆستا مستەفا عەباس کە ئەویش لە پرۆڤاین بۆ کۆنسێرت. زۆر باشە. لە کاری وێنەکێشانەکەتا پێشانگا و شتی خۆتت کردۆتەوە یانی یاخود ئەگەر پێشانگاکە تایبەت بە خۆشت نەبێ پێشانگایەکی هاوبەشی بێ لەگەڵ کۆمەڵێک لە هونەرمەندەکانی ترا بەشداریت کردبێ بەشداریت کردوە لە پێشانگا؟ تا ئێستا لە یەک پێشانگایا بووم ئەویش ئی خوێندکار بوو بۆیە بەشدار بووم ڕاستی بێ جارێ حەز ناکەم پێشانگای خۆم بکەمەوە چونکە هەست دەکەم تۆزێ ڕێگەم ماوە بیبڕم لە وێنەکێشانەکەیا چونکە من بە ئەکادیمی نەمخوێنوە و تاوەکو زیاتر خەریک بم هەست دەکەم زۆرم ماوە جارێ بەوانە بگەمە وانەی کە پێشانگایەکم هەبێ خەڵک حەز کا بە تایبەتی بەسێ ئیشەکانی من بکا. بەڵام تۆ مامۆستایەکی زۆر باشە هەیە لە ماڵەکەی خۆتا ئەویش باشە کە بە شێوازێکی ئەکادیمی فێرە ئەکا. مامۆستاکەم ماڵە. ئەوە بڕیاری ئەوە. جارێ ڕێگەم ماوە جا پێشانگاش بە جدی تۆزێ ئازایەتی ئەوێ. ئەبێ ستایلی خۆت بێ نابێ زۆر تەقلیدی بێ مەسەلەن من ئەم ئیشانەم دوبارە کردۆتەوانێ وەکو ئەکادیمی بۆ خۆم بۆی ئەها ئەو تەکنیکانەی کە ئەو ڕەسامانە بەکاریان هێناوە من لە ئیشەکەیا دوبارەی کەمەوە دوایی بتوانم ئیشێکی خۆم هەمان شتی تیا دوبارە کەمەوە. باشە دەستەکانت خۆش بێ بە هیوای سەرکەوتن بە هیوای ئەوەی کە بەردەوام بیت ماندووە بیت بە ڕۆژ مامۆسایەتی و وێنە و میوزیک و گروپ و دەستت خۆش بێ پارچەی میوزیکەکەمان پێشەکەی پێشکەشەکەی بۆ کۆتایی بەس بەر لەوەی پێشکەشمانی کرد با من و هاوکارم مەژین کۆتایی بە پرۆگرامی ئەمڕۆمان بێنین. دەستەکانت خۆش بێ هێلین گیان زۆر خۆشحاڵ بووم کە ئەمڕۆ لەگەڵمان بووی. خۆشەویستان بە هیوای ئەوەی کە ئەمڕۆ بڕگە و بابەتەکانمان ببێتە جێی سوود بۆ ئێوەی ئازیز و خۆشەویست هیوای تەندروستیەکی باش بۆ ئێوە. هیوام کاتێکی خۆش و تەندروستیەکی باشە بۆ هەموو لایەکتان. فەرموو.